نەخۆشی دڵ نەخۆشی دڵ مەترسیدارە بۆ کەسێک کە پەیڕەوی ڕێنمایی پزیشکەکە کە ئەو گۆڕانکارانی کە وتمان ئەبێ لە خۆیان دروستیکە لە وەستانی جگەرە لە کەمکردنەوەی چەوریەکانە لە دابەزینی کێشە وهەروەها پەیڕەویکردنی نظامی خواردن و دەرمانەکان. تەبان ئەمە مەترسیەکە زۆر زۆر کەمە بێتوانی چەنەها کەسێ نەخۆشی دڵیان هەیە ساڵانەیەکی زۆر زۆر سێرەکەی لەگەڵیشیان ڕۆشتوون. بەڵام خوا نەخۆسە نەخۆشی دڵ ئەگەر بێت و ئێمال بکرێ بە نەخواردنی دەرمان بە گوێنەیان بە پارێزکردن بە گۆڕینی شێوی ژیان، مزەعافاتی دەقە بە دەقە زیاترەکە. یعنی ئەمڕۆ زەبحەی دڵە بەیانی خوا نەخواستا بێ بە جەڵتەی دڵ، ماوەیەکترێ بێ مەسەرم بە سزبوونی ماسوولکەی دڵ، ماوەیەکە بێ بۆی کەیتر دڵ نەتوانێت پاڵ بخوێنەوە بە هیچ شێوەیەک بنێ. کەواتە نەخۆشی دڵ مەترسیدارە بۆ کەسێک کە نەخۆشیەکە بە هەند وەرنەگرێت، دەرمانەکان نەخواست، سەردانی پزیشک نەکا، گوێ بە گۆڕینی ژیانی خۆی نەیە، وارۆ گوێ بە گۆڕینی ئەو مەترسیانە نەبێ کە نەخۆشەکانی دروستکروەکو کۆنتترۆلکردنی زەختەکەی، کۆنتترۆلکردنی شەکرەکەی، وەستانی جگەرە، وەستانی مەسەلەن مەشروب و ئەمانە. تەمان ئەگەر هاتوو ئەمانەی پەیڕەو کرد و دەرمانەکانی خوارد و سەردانی پزیشکی کرد مەسەلەن فترە فترە و لەژێر ڕێنمایی بوو، نەخۆشەکە وەکو کەسێکی ئاسایی ئەتوانێت ژیانی ڕۆژانەی خۆی بەرێتە سەر. کە سپاس بۆخوا ئەمڕۆ هەم لە شێوەی عیلاجەکانە هەم لە شێوەی تەکنیکەکانی نەخۆشی دڵۆمانەیەشتی زۆر تازە و باش لە ئارایە هەیە و لە وڵاتی خۆشمانە هەیە. بەڵام ئەگەر خوا نەخواستە کەسەکە گوێنایە و یەکجار فەحسیان کرد مەسەلەن پیاوە نەخۆشی ڕۆژی دەرمانە بوو چوارنی خوارد و پارێزی نەکرد و گوێ بهیشتێنەیە و حاڵی کرد، تەمان لە ماوەیەکی کەمە خوا نەخواستەوانە تووشی کێشەی گەورە بن. ڕاستی نظامێکی تۆش باشتر وایە، یعنی ئەمە چەند جارێک ئەمەمان دووبارە کردوەتەوە لەژێر ڕێنمایی پزیشکا بکرێ. ئەو کەسانی کەکی تۆ ئەکەن ڕاستە نظامێکی تۆکو نظامێکی خواردن و کێشدابەزینی باشە، بەڵام بۆ هەموو کەس شەر نییە گونجاو بێ. کەواتە بێ و کەسانە مەسەلەن پێشتر فەحس بکرێن، ئاگایان لە وەزیفەی گورچیلەکانە بێ، ئاگایان لە وەزیفەی مەسەلەن پرۆتیناتی خوێن بێ لە ناو جسمیانە، لەژێر ڕێنماییە لەوا چێمانەسووین. بەڵام بۆ هەندێک کەس ئەم نظامی کیتۆیە باش نییانی زۆر کەس تووشی نەبێ. ئەمە یەک. دووەم شت مەحاولە بکرێ خواردنی تەندروست. بەڵام زۆر جار ئێمە لێرە و لەوێ ئەبیستن بۆ نمونە فلان خواردن خۆم زەختم دابەزێ، فلان خواردن خۆم تووشی شەکر نام. تەوان ئەمانە هیچی یعنی شتێکی زانستی نییە و بەیزێکی زانستی بەدواوە نییە. باشتر وایە ئەو کەسانێک کە نەخۆشی تووشی نەخۆشی دڵیان، تووشی زەختیان، تووشی نەخۆشی شەکرە ئەبن لەژێر ڕێنمایی پزیشکا بن. یعنی ئەوان بەرنامی خواردنیان بۆ دانێ، ئەوان دەرمانەکانیان بۆ دانێ، کەمکردن زۆرکردن بۆ. چکە زۆر کەس وایە زانێ مەسەن نەخۆشی شەکرەوێت و خواردنەکە کەم کە یان بیگۆڕێتی شەکرەکە کۆنترۆڵە بێ. زۆر جار کەسەکە چەنەها ساڵە شەکری هەیە نیشانەی نییە وەکو لە بیدایەتە ئاماژەم پێە. یان زۆر جار لە سەرەتای دروستبوونی نەخۆشی شەکری احتیمالە بە ماکەکانی شەکرە دەست پێ بکە. کواتە باشترەوەیە خەڵک فێر نەکەین ئێمە بڵێن ئەو خواردنانە بخۆ تووشی شەکرە ناویت و ئەوانە بخۆ زەختەکە و داوزێن. نەخێر، باشتر وایە مەسەم زانی جۆری زەختەکەی چی جۆرە زەختەکە، شەکرەکەی چی جۆرەکە، هەمووی نەوعی تایبەتی خۆی هەیە، شێوەی خواردنەکانی بۆ دامرێ، شێوەی دەرمانەکانی بۆ دامرێ، شێوەی دوورخستنەوەی لە مزەعافاتەکان. چکە زۆر کە زێ وەلای مەڵا دکتۆر یامن پیاوەتم فلان خواردن خۆی تە زەختە دابەزێ، هیچ خواردنێک نییە مەسەلەن زەخت دابەزێنێ بە تەنیا. بۆ چکە زەخت ئەگەر تەفسیرەکەی و مانەکەی بزانی تی ئەگەی چەند مەسەلەن میکانیزمێکی ئاڵۆزە شەکرە چەنە ئاڵۆزە، یعنی شتێنی بەس پەیوەندی بە خواردنەوە بێ. یعنی جارواە بۆ نمونە نەخۆشی شەکرە لە سەرەتای دروستبوونی نەخۆشەکە لە سای سی بێ تا سیاڵەکان نەماون کە ئەنسۆلین ڕێژن لە سەرەتای دروستبوونە. زۆر جار نەخۆشی شەکرە یەکەم دەرکەوتی بە مزەعافات دەست پێیەکە. لەبەرەوە ئەم شتە زۆر زۆر گەورەترە لەوەی کە مەسەلەن لێرە و لەوێ خەڵک بڵێ وەڵا فلان خواردن بۆ شەکرە باشە، فلان خواردن بۆ زەخت باشە، فلان کەس گیایەکی نازانم چی کوتا شەکرەکەی نەما و فلان کەس مەسەلەن فلان شتی تاڵی خوارد زەختەکەی نەما. تەبەن ئەمانە هیچ ئەساسێکی زانستی نییە. باشتر وایە مەسەلەن خەڵک بەم شتانە دەستخەڕۆ نەبێ.